عزیزانم کاتتان باش بەرمەتی هاوکارانم کورتێک لە هەواڵەکانتان پێشکەش دەکەم بەپێی راپۆرتی هەنگاو ئێوارەی ڕۆژی شەمە پێنجی پوشپەڕ مینێک لە ناوچەی چەمهێندی دەشتی عەباس سەر بە دێهلۆران تەقیوەتەوە و بۆ هۆیەوە هاوڵاتیەک بە سەختی بریندار بووە ئەو هاوڵاتیە تەمەنی نزیک 35 ساڵ بووە و بۆ دەرمان ڕەوانەی نەخۆشخانەی شاری دێسپول سەر بە پارێزگای خوزستان کراوە شاینی بەستە تا ئێستا لە ناسنامەی و هاوڵاتیە هیچ زانیارییەکمان پێنەگەیشتووە ساو نیوز ڕێگەیاندووە ڕۆژی شەمە پێنجی پوشپەڕ کۆڵبەرێک بە ناوی واحید محەممەدپور خەڵکی ناوچەی دووەڵەبەی سەر بە شاری سەردەشت بە تەقەی ڕاستەوخۆ هێزەکانی ڕێژیم کوژراوە ناوبراو خەڵکی ئاوایی بێورانی سەر بە و شارەیە لە ماوەی ڕۆژانی ڕابردوودا سێ هاوڵاتی کورد خەڵکی شاری دیواندەڕا لەلایەن هێزەکانی ئیتلاعات دەست بەسەر کراوە هەنگاو لەو بارەوە ڕێگەیاندووە سەر لە بەیانی ڕۆژی شەمە پێنجی پوشپەڕ ئەمزەد مورادی لەلایەن ئەو هێزانەوە گیراوە هەروەها ڕۆژی پێنجشەمە دوو هاوڵاتی بەناوەکانی زانیار مورادی خەڵکی گوندێکی دیواندەڕا و هەروەها دلێر شاه محەممەدی خەڵکی گوندی دەڕە ئەسپ سەر بەو شارە دەست بەسەر کراون و بۆ شوێنێکی نادیار گوازراونەتەوە محەممەد باقر قالیباف لە وڵامی نوێنەرێکی مەجلیسی ڕێژیم کە لێی دەپرسێ سێ ڕۆژ لە مۆڵەتی پێدراو بە ئاژانس تێدەپەڕێت ئایا شوڕای باڵای ئاسایشی نەتەوەیی لەو بارەوە هیچ بڕیارێکی داوە کە ئێمە لێی بێئاگا بین وتی هیچ شتێک نوێ نەکراوەتەوە و هیچ فیلمێکی تۆمارکراو لە ناودامەزراوەی ناوکی نەتەنز ڕادەستی ئاژانس ناکەین ئەمڕۆ یەکشەمە شەشی پوشپەڕ چەند گرتبوونەوەی ناڕەزایەتی لە چەند شاری ئێران ڕووی داوە کۆمەڵێک لە ئاژەڵداران بە ناڕازی بوون بە گرانبوونی لە ڕادەبەدەری نرخی تفاقی ئاژەڵان و لە بەرامبەردا هەرزانبوونی بەرهەمی ئاژەڵان لە شارەکانی هەمەدان فارس یەز و خوراستانی ڕەزەوی لە بەردەم جەهادی کەشاوەرزی گرتبوونەوەی ناڕەزایەتیان ڕێکخست حوسێن سەلامی فەرماندەی سوپای پاسدارانی ڕێژیم ئێران ڕایگەیاندووە کە وڵاتی ئێران خاوەن فڕۆکەی بفڕۆکەوان بە مەودای 7000 کیلۆمترە سەلامی ڕۆژی یەکشەمە شەشی پوشپەڕ لە کاتێکدا قسانە دەکات کە بەرنامەی چەکوچۆڵی ڕێژیم ئێران وەک پەهباد و موشتەکی بالستیک بووەتە چێشە بۆ کۆمەڵگای نێودەوڵەتی و وڵاتانی دراوسێی ئێران و هەروەها یەکێک لە هۆکارە سەرەکیەکانی هەبوونی دژایەتی لە دانوستانەکانی نێوانتاران و دەسەڵاتدارە جیهانیەکان بووە علیرضا نادری یەکێک لە ئەندامانی شاندی کۆرۆنا بە هۆشداریدان سەبارەت بە بڵاوبوونەوەی دێلتای کۆرۆنا لە ئێران وتی ئێمە تا ئێستا نەمانتوانیوە شەپۆلی چوارەمی کۆرۆنا کۆنترۆڵ بکەین و قوربانیانی و پەتایە لە ماوەی شەو ڕۆژێکدا گەیشتووەتە سەر و سەد کەس شانی باسە سیما سادادلاری و تەبێژی وەزارەتی تەندروستی کۆماری ئیسلامی ئێران ڕایگەیاند لە ماوەی شەو ڕۆژی ڕابردوودا لە سەرانسەری ئێران 9758 کەس تووشی پەتای کۆرۆنا بوون و 134 کەسیش لەو ماوەیەدا جیهانیان لەدەستداوە سپاس کە لەگەڵمان بوون